بەناوی خوای بەخشندەی میهرەبان. خۆشەویستانم زۆر ئاسوودە و خۆشحاڵم کە لە هەفتەیەکی نوێی بەرنامەی گفتوگۆی دەرەوەی یاریگا بە ئێوەی بەڕێز و خۆشەویست شاد دەبینەوە. هیوادارم تا دوا سەرنجی بەرنامەکە لەگەڵمان بن. ئەزیزان دیارە هەردوو یانەی ڕیاڵ مەدرید و بەرشلۆنە گەیشتنیان بە یاری کۆتایی جامی سوپەری ئیسپانیا مسۆگەر کرد. یارەکە شەوی یەکشەممە کاژمێر 10 بە کاتی هەرێمی کوردستان لە وڵاتی سعودیە بەڕێوەئەچێ. لە قۆناغی نیوەی کۆتایی ڕیاڵ مەدرید شکستی بە ئاتلاتیکۆ مەدرید هێنا بە ئەنجامێکی گەورە، هاوکات شەوی دواتریش بەرشلۆنە بە دوو گۆڵ توانی لە یانەی ئۆسەسۆنا بباتەوە. درێژەی زۆر پێنایم لەگەڵ میوانەکانم گفتوگۆی کەمێک لەو دوو یاریی قۆناغی نیوەی کۆتایی و هاوکات ڕووبەڕووبوونەوەی ڕیاڵ مەدرید و بەرشلۆناکەین، ئایا لە ئێستایا کامیان توانای بردنەوەیان زیاترە؟ لە ئەوی تر کامیان دەتوانێت شکست بەوی دیکە بهێنێ؟ ریال مەدرید لە رووی بارودۆخەوە لە بەرشلۆنە باشترە و بەرشلۆنەش دەیەوێ لە ژێر سەرپەرشتی چاڤی لە کلاسیکۆوە خۆی رێک بخاتەوە کە تا ئێستا لەم وەرزەیا ئەنجامەکانی وەکو پێویست نییە و هەڵکشان و داکشانی زۆرەکە. بە میوانداری برای ئەزیز و خۆشەویستم بەهمەن غەریب شیکەرەوەی تۆ پێ مامۆستا بەهمەن زۆر بەخێر بێی. زۆر زۆر سوپاس کاک گۆران. سوپاس بۆ بڕیار تەها شیکەرەوەی تایبەتی پەیام بڕیار گیان چاو دڵمان ڕوون تۆش بەخێر بێی. سوپاس بۆ تۆ کاک گۆران. مامۆستا بەهمەن ڕیاڵ مەدرید تیپێکی باشە لە وەرزی ئەمساڵ هەموو کات ئەو قسەیە کە ئەو قسەیە قسەیەکی تۆ هەیە کە باس لەوە کە ئەڵێ ڕیاڵ مەدرید خۆش یاری ناکا بەڵام ئەباتەوە بەڵام کەس دەرەقەتی نایە یانی تیپێکە کە هەمیشە پاڵێوراوە بۆ بردنەوەی نازناو. ڕیاڵ مەدرید بەرامبەر ئەتلاتیکۆ مەدرید چۆنە دبینی؟ تیپێکی ڕێکخراو بوو و ئاستی ڕیاڵ چۆنە بینی؟ سپاس کاک گۆران، خۆشحاڵم کە لە خزمەت جەنابتام. سپاس بۆ. خۆشحاڵم کە کاک بڕیار ئەمشەو دانیشتوین شەوێکی خۆش بەسەر بەرین. دانیشتنەکان هەرچەنە وەرزشی و ڕەسمیە بەڵام کۆمەڵێک گفتوگۆ هەیە لەوانەیە لە هەنێ شوێنان نەتوانین بیکەین. بێگومان. کاک گۆران یەک من یەک تێبینیم یەک قسەم لەسەر ڕیاڵ مەدرید هەیە. بەداخەوە هاندەری ڕیاڵ مەدرید کە گوێیان لەم قسەیە ئەبێت توڕە ئەبن لە بری ئەوەی شانازی پێوە بکەن بۆی کە تیپێکی وایان هەیە بەڵام توڕە ئەبن. ڕیاڵ مەدرید ستایلێکی تایبەتی یاریکردنی نییە شێوازێکی یاریکردنی نییە تا بێی بڵێی من بەم تەریقەیە یەم لە ڕیاڵ مەدرید دەبەمەوە بەڵام ڕیاڵ مەدرید کۆمەڵێک هۆکار و کۆمەڵێک شێوازی هەیە کە هیچ تیپێک لە جیهانا نیەتی، بەڵام ڕیاڵ مەدرید ناسنامەیەکی نیە لەسەر ئەم شاشەیە بۆ نمونە نوسراوە تەلەفزیۆنی پەیام لێ نوسراوە من تەواو من لۆگۆی پەیامە کەس ناتوانێت بەکاری بێنێ بەڵام یەک لۆگۆی شێوازی یانەی ڕیاڵ مەدریدم پێ بڵێ کاک بڕیار تۆپە درێژەکانی زەردەمی مانچستەر یونایتد یاریەکات تیکی تاکاکەی تایبەتمەندی هەیە ڕیاڵ مەدرید نەک ستایلی یاری ستایلی نییە ڕیاڵ مەدرید زیاد لە شێوازێکی یاریکردنی هەیە کە پێم وایە ئەمە قورسترین شێوازە قورسترین تیپە هەر تیپێک ڕوبەڕوی بێتەوە بۆ لەبەرەوەی تۆ نازانی بە چ شێوازێک ڕوبەڕوی بێتەوە کاک گۆران ئەو ساڵەی کە ڕیاڵ مەدرید چێڵسی کردیە دەرەوە کە چێڵسی چوە یاری کۆتایی و لە یاری کۆتاییا دۆڕا بە گۆڵێکی بێ بەرامبەر بوویان بردیەوە عەفو بردیەوە کە لە مانچستەر سیتی بردەوە بەچی ڕیاڵ مەدرید دۆڕا؟ ریال مەدرید بە درێژایی ئەو پاڵەوانێتیە رووبەڕووی یەک تیپ بۆوە، هێڵی ناوەڕاستی لە ریال مەدرید بەهێزتر بوو، ریال مەدرید دۆڕا کە کانتی سەرکردایەتی کرد. ریال مەدرید بۆچی ریال مەدرید نەکەوتووە ئەو هەموو پێکانانەی هەیە؟ هیچ تیپێک لەم وەرزەیا هێندەی ریال مەدرید پێکانی نەبووە. بەرشەلۆنەش هەیبووە، ئارسناڵیش هەیبووە، میلانیش هەیبووە، مانچستەر یونایتدیش هەبووە، بەڵام رەگەزە سەرەکییەکان هیچ تیپێک هێندەی ریال مەدرید رەگەزی سەرەکی تووشی پێکان نەبووە. ڕاست. بەڵام ئەی بۆ ریال مەدرید نەکەوت؟ کۆمەڵێک هۆکار هەن وای کرد ریال مەدرید نەکەوێت. کاک گۆران شتێک هەیە من ڕاستیە بین هاندەری ریال هاندەری بەرشەلۆنە هاندەری میسی بدانی پیا بنێ ریال مەدرید مێژووی گەورەی بۆ ڕۆناڵدۆ دروست کرد بەس بە پێچەوانەوە میسی مێژووی گەورەی بۆ بەرشەلۆنە دروست کرد ئەبێ هاندەری بەرشەلۆنە و هاندەری بەرشەلۆنە دان بۆیە بنێ پێش میسی بەرشەلۆنە مێژوویەکی بووە هاتنی میسی و سەردەمی میسی مێژووی تایبەتیە بووە و مێژووی سەردەمی میسی زۆر مێژووی بەرشەلۆنە لە سەردەمی میسیا زۆر گەورەتر و ناوبانگی زیاتر بووە لە بەرشەلۆنەی ڕابردوو. لە ڕۆناڵدۆش بە هەمان شێوە نییە؟ یانی چۆن؟ یانی بۆ نمونە لە سەردەمی یاریکردنی کریستیانۆ ڕۆناڵدۆیا ڕیاڵ مەدرید ناوبانگی زیاتر نەبووە؟ ڕیاڵ مەدرید نا، ڕیاڵ مەدرید هەر کیبریای هەبوو، ڕیاڵ مەدرید هەر گەورەی هەبوو، ڕیاڵ مەدرید گەورەی چامپیۆن، ڕیاڵ مەدرید گەورەی چامپیۆنز لیگ بوو، بەڵام بۆچی ئێستا فەرەنسیەکان حەزەکەن ئێمباپێ بچێتە ڕیاڵ مەدریدەوە؟ بۆ ئەوەی لە ڕیاڵ مەدرید دەتوانێت بێ بە ڕۆناڵدۆ، بەس لە پاریس ناتوانێت بێ بە ڕۆناڵدۆ. من ئەمە تەسەوری منە، یانی ئەمە ڕای منە، پێم وایە ڕیاڵ مەدرید ڕۆناڵدۆی بردە لووتکە، خۆ ڕۆناڵدۆ هەر یاریزانی گەورە بوو لە مانچستەر یونایتدیشا بردی، بەڵام بەرشەلۆنەش پێش میسیش هاوڕام، ئەگەر لەگەڵ ڕیاڵ مەدریدا نەبوایە ئەو ژمارە زۆرەی چامپیۆنز لیگ ئەستەم بوو. خۆ بەرشەلۆنەش چامپیۆنز لیگی برد پێش میسی. بەس هێز و قورسایی و سەنگی بەرشەلۆنە سەرەوی میسیا وەکو سەنگ و قورسایەکە کاتە بوو. دەست خۆش. لەگەڵ ئەوەی کە لە پێش مێسی بەرشلۆنە هێندە گەورە نەبوو ڕای شان هەرچەندە بابەتەکەەوە نیە بەڵام ڕای شان بۆ شتێکی جوان. تۆ ئێستا تۆ لەگەڵ کاک بەهمەن ئەمانەی بە من ڕای خۆم ئەڵێم یانی سارچی سارچی لەسەر ناکەم. من پێم وایە پێش ئەوەی جواب بەیتەوە پێم وایە من حەزەکەم هەموومان ڕای جیاوازمان هەبێ. بە دڵنیایی ئەوانەی گفتوگۆکە بەڵام بە مەنتق نەک لەبەرەوەی دڵی گۆران ڕازی کەم. بێگومان بە مەنتق زۆر ڕاستە. زۆر تەواو. من لەگەڵ بەشێکی قسەکانی کاک بەمەن هاوڕام، بەڵێ میسی کاریگەری زۆری هەبوو و کاریگەری ڕاستەوخۆی هەبوو لەسەرەوەی لەبەر جا قسەکانیشت پێ بڕم یەکسەر هەندێکی ڕیال مەدرید هاتە سەر خەت گەرم بوو کاکە تێ بگە تێ یعنی بینەر تێ بگە کاکە تخوا ئەزانی چی پێتە بڕم ئاساییە کاک بەمەن کاکە ناکەم ئەگەر ئاساییە سەیر ئەگەر ئاساییە ئێوە بەرنامە مەکەنی تر گۆرانە بەرنامەی بۆ چی بۆی خەڵک هۆشیار بکەینەوە من ئەڵێم ڕیال مەدرید شێواز یاریکردنی نییە بڵێ ڕیال مەدرید بەم شێواز یاریەکە زیاد لە شێوازێکی یە کە ئەمە زۆر قورسە بۆ تیپی بەرامبەر وات لێکە هەر شێوە بە جۆر بە یاریەکە نا بە قسە بۆ بینەرەکەین هەچ بینەرێ قسەی کرد حەقە ئەگەر ئەگەر قسەکانی ناوەرچی بوو بۆی ڕاستکەینەوە کاکە بەرپرسیاری نییە کاک گۆران ئێمە ئەم بەرنامانە زۆر کات نزیکەی 10 بۆ 15 هەزار بینەرێ بێ کاک بەهمەن. تێمە مانەوێت هەر 15 هەزاریەکەی لێمان ڕازی بێت نابێت و من بۆ page ی پەیام سپۆرت کە خۆم یەکێکم لە admin ەکانی کاک گۆران ئاگادارە بڕوا بکە نامە هاتووە توێتی تو خوایە ئیتر چی دیکە بڕیار تەها بان مەکەن خۆم نامەکەم بینیوتم باشە بەسەر چاو خۆشم وەڵام ماوەتەوە یانی زۆر ئاساییە page ەکە کاکە ئەستاکەم فەرقی هەیە شتەکە مامۆستایەکە دەرس شەرحەکات مەسەر مامۆستای بیرکاری لەگەڵ ڕێزما مامۆستای بیرکاری سەدانەوەی تەلەبەکان خۆشیان ناوێت بەس مامۆستا ناچارە بابەتەکان بۆ ڕوونکاتەوە وایە بێگومان تێگەمە تۆ ئێمەش ئەوە بۆیان ڕوونکەینەوە. مەبەستم لە چییە؟ گوێ بینە comment یان نامەکان بڕوا بکە هەر تایەتی یعنی بەشێکی هەر تایە ناڕازیە تەواو بۆشی ڕوونکەیتەوە قەناعەتیشی پێ بکەی دواتر هەر ناڕازیە من ئەڵێم ڕیال مەدرید ڕیال مەدرید یەکەم یانەیە لە مێژووی تۆپی پێیە هیچ تیپێک نازانێت چۆن ڕووبەڕووی بێتەوە. هێڵی ناوەڕاستی لێگری لە پڕێکە کاسیمیرۆیەک لە پشتەوەی گۆڵێک لێکا هێڵی پێش ئێ ئا ئێ ئێ ئاخر من ئێ ئێ من ریال مەدرید ستایلی بەرگریەکەی کاتێ یاریەکات بەرگریەکی قورسەکات کاتێ بە هێرش هەڵگەڕاوە یاریەکات گورزی خۆی ئەوەشێنێت کاتێ دەیەوێت کۆنترۆڵی یاریگا بکات ئەتوانێت بشتی کات و بەو شێوەش ئەتوانێت چەند خولەکێک ناڵێم بە درێژایی یاری ریال مەدرید ناتوانێت بە ستایلی کورە شامیرە و دەست بەسەراگرتنی تۆپ یاری کات ئەوەی بەسەر ریال مەدریدا هاتووە لەم وەرزە بەسەر هەر شتێکی کە بێت چی لێ بەسەرێت؟ چی لێ بەسەرێت بوو؟ هەر لە ناوەڕاستی ڕیزبەندیا بوو. ئەی بۆ ناکەوێ ریال مەدرید؟ کەواتە ریال مەدرید پشتی بە یاریزانێک نەبەستووە. ئیبراهیم دیازێک بۆ نەچین ئیبراهیم دیاز یاریزانێکی باش بوو. ئیبراهیم دیازێک بۆ هێنێت یاریت بۆ یەکلاکاتەوە. بێلینگهام خۆ لە دۆرتموند گەورە بوو بەس لە ریال مەدرید زۆر زۆر گەورەتر بوو. کاکە کاک گۆران. مەسەلەن بە هەموو تیپەکان کامیان ئەڵی با لە ئەرسناڵەکەی تۆ دەست پێ بکەم لە میلانەکەی تۆ دەست پێ بکەم کاتێ مەسەلەن ماڵدینی یاری نەکردایە یان کۆستا کۆرتا یاری نەکردایە یان شیفچینکۆ لە پێشەوە یاری نەکردایە یان گاتۆسۆن ئیتر تووشی ئیفلیجیە بۆ نیە کاکە بەڕازیلێکیش بڵێ کە کاکاش یاری مەسەلەن کە مەسەلەن بۆ منە کاکا ئێ کاکاش یعنی بۆ نمونە باسەکەم لای کاک گۆران و کاتە سەدەی مەسەلەن پاتریک ڤێرا یاری نەکردایە کێڵی ناوەڕاستی پڕەکردەوە نا بەڵام وەرتۆ سەیکە لە ڕیال مەدرید نیوەی تیپەکە یاری ناکە کە کۆرتوایە دڵی بەرگریەکەت کە میلیتاوە. ئالابایە، یەکێک لە باشترین یاریزانەکانی مێژوو لە باڵی چەپا لێ ڕۆشتووە، ناوی مارسیلۆیە، لە هێڵی ناوەڕاستا بلدۆزەرێکەی لێ ڕۆشتووە، کروس و مۆدریچ لە ڕووی تەمەنەوە هەڵکشاوە، یاریزانێکی لێ ڕۆشتووە، یاریزانێکی لێ ڕۆشتووە هەموو ساڵێک بەلایەنی کەمەوە هەموو وەرزێک بەلایەنی کەمەوە 50 گۆڵی بۆ تۆمار کردووی، یاریزانێکی و ڕۆشتووە کەریم بنزیمە کە گۆڵکار بوو کە خاوەنی خاوەنی بالۆن دۆر بووە، ڤینیسۆس جۆنیۆر تووشی پێکان بووە، چوامێنی تووشی پێکان باشە چوامێنی تووشی پێکان بووە، کاماڤینگا تووشی پێکان بووە، ئەوە کەچی ئەم تیپە ناکەوێ کەواتە ئەم تیپە ستایلێکی نییە بڵێ من ئەم ستایلەم ئەم شەو ڤینیسیۆس یاری نەکا ئەڕوخێم نا ڤینیسیۆس نیە برایم دیاز ئەیکا برایم دیاز نایکات لەولا ڕۆدریگۆ ئەیکا کەواتە ئەمە منەمێ ئەمە بە ئیجابی بۆ هاندەری ڕیال مەدرید بگات من باسی ئیجابیاتی ئەم ئەم شتاکەم بەس نەک بڵێن کالین ڕیال شێوازی نییە عەیبەی ڕیال مەدرید نییە خاڵی قوتی خۆزگە وتی بێ من هاندەری من شێوازی نەبووە بەس وەکو ڕیال مەدرید یاری کرد جا لەسەر پرسیارەکەی کاک گۆران میسی بەرشەلۆنەی گەیاندە ئاستێکی زۆر لوتکە، بەڵام نابێ ئەوەمان لە یاد بچێت کە دروستبوونەوەی بەرشەلۆنە و بە ئەوروپایی بوونی تەواوی بەرشەلۆنە کە لەسەر ئاستی ئەوروپا ململانێ بکات، ئەوە ڕۆناڵدینۆ سەرەتاکە دەست پێ کردووە. ڕۆناڵدینۆ کاریگەری زۆری هەبووە، سەردەمی ڕیکارد کاری زۆر باشیان کردووە، چ لە چامپیۆنزلیگ بێت چ لە خولی ئیسپانی بێت، ئەم یانەیە لەسەر دەستی ڕۆناڵدینۆ جارێکی دیکە بوژاوەتەوانێ، من تەناو تێبینم بەڵام نا گەیشتە لوتکە، یانی گەیشتە ئاستێک هیچ یانەیەک حەزی بە ڕووبەڕووبوونەوەی بەرشەلۆنە نەکردووە. مێسیشا ئێمە جوهد و گەورەیی پیپ گواردیۆلاش لە یاد نەکەین کە ئەویش یەکێک بووە لە کارێزماکانی. ئەخە باسی یاریزان ئەکەین. ئەخر من بەستمە باسی کۆی گشتی بەرشەلۆنە ناکەی. با با ئەمە باسی کۆی گشتی لە بەرشەلۆنە کریستیانۆ ریال مەدریدەوە بۆ بەرشەلۆنە و میسی تۆ کە گفتوگۆکە ئەڵێن بۆ هاتووە. نمونە مێسی یانی مێسی تیپەکەی گەیاندە لوتکە بەڵام مێسی لە سەردەمی گواردیۆلا ئەم ئەم کارەی کردووە بە ڕێژەیەکی زۆر یانی ئەمە کەواتە ئەبێ گواردیۆلاش ئێمە لە یاد نەکەین جوهدی گواردیۆلا لە تیپەکەیە. ڕاهێنەر یاریزان گواردیۆلا دەستەی ڕیکارد. کارگێڕی ئا بێگومان، ڕیکارد و بێگومان. وەکو ئەوەی کەوتم ڕیکارد و ڕۆناڵدینۆ دەستەی کارگێڕی سەرۆکایەتی ڕاهێنەر یاریزان هەر هەمیان پێگەنەری ئەم تیپەن هەر هەمیان بەیەکەوە کارەکەن تۆ لە کارگێڕیا گرفتێک گەبێ ڕاهێنەر ناتوانێت بە باشی کارەکانی بکات بۆیە کاتێک تۆ گەیتە سەرەوەی کە کۆی تیپەکە وێنە گشتیەکە بێنیتە بەرچاوی خۆت ئێ بە دڵنیاییەوە گواردیۆلا پێشەویش ڕیکارد دوای پێشەوە یعنی لە سەروو ئەوانیشەوە خوان لاپۆرتا لەو کاتەیە هەموو ئەمانە ڕۆڵی کاریگەری خۆیان هەبوو. زۆر باشە ڕیاڵ مەدرید ئەم وەرزە چۆن ئەبینی تا ئێستا؟ ڕیاڵ مەدرید ئەم وەرزە پێمان بێ لە بەرنامەکانی ڕابردووشا قسەمان زۆر لەسەر کردووە. یەعنی درێژە پێدەری ڕیاڵ مەدرید دوو وەرز پێش ئێستەیە سێ وەرز پێش ئێستەیە ئەوەی کە کارلۆ ئەنچلۆتی کە ئەوەی سەردەمی زیدانیش بە هەمان شێوەی کە کاک بەهمەن باس دەکەم ستایلێکی دیاریکراو نییە بڵێ ڕیاڵ مەدرید بەم ستایلە یاری دەکات بەڵام ئێمە گەر قسەکە لەسەر جامی سۆپەری ئیسپانی بێ بە تایبەتی بۆ ڕیاڵ مەدرید بۆ بەرشەلۆنە بۆ ئەتلەتیکۆ مەدرید جیاوازییەک نابینم لەم دوو یاری کە ئەنجام درا لەو دوو شەوەیە لە نێوان ئاستی ئەم سێ یانەیە بە تایبەتی لەگەڵ ئەم مانگی یەکە کە یارەکان ئەنجام ئەی دوو مانگ پێش ئێستا ئەم سیانەیە چۆن یاریان کردووە گۆڕانکاری تیادا نابینی بۆ نمونە ئەتلەتیکۆ مەدرید لە سەرەتای ئەم وەرزەوانەیە ئەگەر بەراوردی کەی بە کارەکانی دیگۆ سیمۆنی کە ڕاهێنەرێک بووە توانیوێتی شێوازێکی یاریکردنی بەرگری تۆکمە بۆ ئەم تیپە دروست بکات و نازناویشی پێ بباتەوانەیە و بیکاتە ناسەرەوەیەکی ئەم تیپە ئە لەم وەرزەیا من نایبینم یانی ئەو بەرگریە زۆر باشەی ئەتلەتیکۆ مەدرید کە پێی ناسراو بوو لە سەردەمی دیگۆ گۆدین و خوان فران و ئەم یاریزانە نا ئێستا نەخێر ئێستا ئەتلەتیکۆ مەدرید لە ڕووی سیستەمی بەرگریکردنەوە زۆر باش نییە بە ئاسانی گۆڵی لەسەر تۆمارەکرێت ڕیاڵ مەدرید بە هەمان شێوە چۆن سێ مانگ پێش ئێستا پێکانی هەبووە لە یاریەکانا گۆڵی لەسەر تۆمار کراوە بەڵام دواتر لە گێمی دۆما گۆڵەکانی تۆمار کردێتەوە بەرشەلۆنە بە هەمان شێوە چۆن دوو مانگ پێش ئێستا گرفتی هەبووە لە هێڵی هێرشبردندا، گرفتی هەبووە لە هێڵی بەرگریدا، ئێستاش بە هەمان شێوە. ئەمە وەکو کۆی گشتی یانەکان. یانی جیاوازییەکی ئەوتۆ نابینیت، ئەوەی کە لە مێرکاتۆشا ڕوویاوە بەرشەلۆنە تەنها ڕۆکی گواستووەتەوانێ و ئەو گرێبەستەیە کە توانی قسەی لەسەر کەیت زۆر باشە. کە شتێکی نوێ بۆ یانەکە. زۆر ئەتەوێ شتێ بڵێی؟ بڕیار توڕەکەم. تخوا بە جدی من وتم ڕیال مەدرید ڕۆناڵدۆی دروست کرد؟ من وام وت؟ وتی ڕۆناڵدۆی گەورەتر کرد. ئافەرین ڕەحمەت لێ بێ دەست خۆش. یعنی خۆ ڕۆناڵدۆ ڕۆناڵدۆ لە یاریزانێکی لاو نەبووە 15 ساڵ و 16 ساڵ چامپیۆنز لیگی هەبوو تا هاتە ئەمە ئاماژەمان بۆیە لە مانچستەر یونایتد چامپیۆنز لیگی بردووە پێشتر ماڵە کۆمێنت هاتووە یاریزانەکانی تر وابزانم لە بەرشلۆنە پیازی پیازیان پاک کردووە. نا کاک سەیری بەراوردکاریەکە لە نێوان ئەو دوو یاریزانەیە من پرسیار لە بۆیە تۆ زیاتر من باسی پرسیار ئەو لە دوو تۆ یاریزانە کە کراوە. یۆرۆ برا یۆرۆی 2016 بوو پرتوگال بردی بەڵێ. کێ بردی کاک این کێ کێ بردی خۆ ڕۆناڵدۆ ڕۆناڵدۆ 20 دقیقە یاری کرد من بە بڕوای بن بڵێ ئەو کاتیش شتێکم نووسیتم پیپی باشترین یاریزانی وانە پرتوگال بووە. بەڵام سێوەکان هەموو چوونە سەبەتەکەی ڕۆناڵدۆوە ئەی خۆ ئەم جارێکە من هەر باوەڕم بە خەڵاتی تاکە کەسی نییە لە تۆ لە یاری جەماعی یاریکی دەستە یاری جەماعی وانە بەڵام بەڵام کاک گۆران ئەمە سروشتی ئیشەکە وایە یەکێک گەورە ئەبێ لەناو ئەمش یەکێک بەسەرکردە ئەی کاک سیستەمی سەرمایەداری کاکە ئێوە هەرم بەرەو بۆ هەرم بەرەو بۆ هەرم بەرەو بۆ سیاسەتەکە پێشمەرگەی داماو لە سەنگەرەکانە کێی خۆت هەروایە قوڕی بەرپرسی ئەم وڵاتای خۆت هیچ قوڕیش ئەوانە شنە سیستەمی سەرمایەداری ئەگەر یاریزانێک گەورە نەکرێت لە ڕووی سپۆنسەریەوانەیە لە ڕووی ئەلامیوانەیە یعنی ڕۆناڵدۆ ئەم تۆپی پێ بۆ کاکە گەورە ڕۆناڵدۆ 20 نابێت. خولەک یاری کرد بەڵام ڕۆناڵدۆ لە دەریشەوە کاریگەری هەبوو لەسەر تیپەکە و ڕۆناڵدۆ وەستا وتیان ڕۆناڵدۆ ئەوە جامی کاسی بۆ وڵاتەکەی بەدەستهێنا بێنەوە بۆ سەر ڕیال مەدرید کاک بۆچی ڕیال مەدرید ناکەوێت تۆپی پێ یان شیکاری دروستی تۆپی پێ سێ بنەمایە کاک گۆران لایەنی جەستەیی باشە لایەنی هونەری لایەنی دەروونی ڕیال مەدرید لەم سێ ڕووە کێشەی نییە کاک گۆران لایەنی جەستەیەکە لە ڕابردووامان بینی مثلا پینتۆس هێنایەوە و توانای جەستەیەکی باش لە ڕیال مەدریدا بینین کاک بە دڵنیایی یانی تۆ تیپێک 120 خولەک یاری وانیە؟ کا بۆ و یعنی بە درێژایی ئەم وەرزە و بەڵام ڕابردووش ڕەخنەکان لەسەر پینتۆس ئەوەیە کە یاریزان ئەم وەرزە زۆر تووشی ئێ، پێکان بووە. ئێستا ئێستا ئێمە سەر ئەو باشە ئەمە لایەنی جەستەیەکە بەڵێ ئەمە خۆی بێ بێ لێپرسینەوە کرێ کە پێکان زۆرە بێت دەبێ بەڵام باسی کۆی گشتی ڕیال مەدرید دەکەم لە یەک زاویە مەدرید نییە کاک بە مەناعی باو تێبینی بەڵێ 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 هەموو یعنی تیپەکان هەموو ئەوروپا گیری بەڵێ، خواردووە ئەمە بەدەست پێکانەوە. کاریگەری کۆرۆنا و مۆندیالی قەتەڕە کە خشتەی یاریەکانی وا لێ کردووە. کاریگەری هەیە ئەمە لایەنی جەستەیەکە لایەنی دەروونیەکە ڕیاڵ مەدرید خاوەنی درێسێکە ئەم درێسە هەچ کەسێ لەبەرێکی هەستەکە کیبریای گەورەیەکی هەیە لە ڕووی نەفسیەوە زۆر زۆر. ئامادەترە لە تیپی تر کە من پێم وایە پێرێز لەوانەیە هۆکاری ئەم بێ ئیدارەیەکی بەهێز هۆکاری ئەوە بێ. نزیکە لە یاریزانەکانەوە، نزیکە. بەردەوام لە ژووری جل کاکە گۆڕینە کاکە هەیە. بەردەوام یەکێک لە لە واجبەکان یەکێک لە یاساکان لە یانەی ڕیاڵ مەدریدا بێ تیپەکە بەیەکەوە نان بخۆن. کاک گۆران زانی بۆچی ئێستا خێزانی کورد هەڵوەشاوە؟ سەر سفرەمان نەماوە. سەر سفرە نەماوە کاکە تۆ لە ژووری خۆ نان ئەخۆی ئەو لە ژووری خۆی نان ئەخۆ جاران یەک سفرە داخرا لەم سەر بۆ ئەو سەر. سفرە زانی چەنە موهیمە؟ یەک یانی نان خواردن بەیەکەوە ڕیاڵ مەدرید بەیەکەوە تیپەکە نان ئەخوات. ئەمە لە ڕووی دەروونیەوە ڕیاڵ مەدرید زۆر ئامادەیە. لە ڕووی هونەریەوە کە ئەنچیلۆتی لێی بەرپرسیارە خاڵی قوتی ڕیاڵ مەدریدە. من ئێستاش پێت ئەڵێم بە هەموو پێوەرێک بە هەموو پێوەرێک یاری مانچستەر سیتی لە چامپیۆنز لیگا بێ ڕیاڵ مەدرید بدۆڕێت دەرکرێت. بەڵام ئەنچلۆتی هاو دوو گۆڕانکاری کرد کە هەندێک کات ڕاهێنەر هەندێک گۆڕانکارەکە خۆشی قەناعەتی پێی نییە بەس بۆ دەربازبوون لەو دۆخە کۆمەڵێک گۆڕانکاری ئەکات بە هەموو پێوەرێک یاری ئەتلەتیکۆ مەدرید دەبێ بدۆڕێت چەند شەوێک پێش ئێستا بەس ئەوە سەلیقەی ئەنچیلۆتی یە تیپەکە شیرازەکە و بۆ ڕاگرێ کاتێک من ئەڵێم ڕیاڵ مەدرید شێوازێکی یاریکردن و تایبەتمەندیکی نیە بڵێم ئابەوە بردنەوەی یاری ڕابردوو لە ڕیاڵ مایۆرکا ڕیاڵ مایۆرکا بوو بەڵێ. کە ڕۆدیگێر پێشتریش ڤاسکێز بوو گۆڵەکەی کرد کاکە چی چ شێوازێکی یاری ڕیال مەدرید دەگری بەڵام تۆ ئێستا مەسەن ئەتلەتیکۆ مەدرید کاک گۆران کاک بڕیار ئەتلەتیکۆ مەدرید ومان زانین دیفاعێکی ستایلی یاریکردنی دیارە هەشت یاریزانێتە دێتە نێو یاریگەی خۆی گریزمان ئەمێنێتەوانە لە نێوان ئەم شەش هەشت یاریزانە کاک بڕیار مۆراتا وەکو سەرەڕمێک کاک بڕیار مەسەلەن بۆ نموونە کاک گۆران ئەمشەو پێشکەشکارە و کەسی یەکەمی بەرنامەکەیە ئەگەر سوور بزانێ من ئەمشەو هاتووم ئەمەوێ لە ئارسناڵ بم گۆران سەعیەکی باش و خۆئامادەکردنێکی باش بۆ من ئەکا بۆی وەڵامم باتەوە ڕاستە؟ بەس کاتەکە من بێم باسی مانچستەر سیتی ئەکەم باسی مانچستەر یونایتد ئەکەم باسی تۆتنهام ئەکەم باسی نیوکاسڵ ئەکەم باسی کریستال پاڵاس ئەکەم لە بەینیا خشتێک ئەگرمە ئارسناڵ گۆران هەستی پێ ناکا بۆ خۆشی بۆ ئامادە نەکردووە بۆ لەبەری پێشتر وتم باسی پرێمەرلیگ بە عام ئەکەین بەڵام تۆ کە ڕووی باسی بەرشەلۆنە ئەکەی بەرشەلۆنە ئەزانی چۆن ڕووبەڕووی بیتەوە مەنفەزەکان و شێوازەکانی ئەوەی شوێنی کە زەرەرە لێ دایە خالد بەس تۆ ڕیال مەدرید کوێی لێ داخی کاک بڕیار گیان ئێستا وەرە تۆ کاکە تۆ ڕاهێنەری بەرشەلۆنەیت کوێ لە ڕیال مەدرید داخی یعنی ناوەڕاستی لێ داخی زۆر باشە زۆر باشە بڕیار کەواتە ڕیال مەدرید لە ئەم سێ شتەی کە تۆپی پێی لەسەر بنیاد نراوە ڕیال مەدرید لە ئێستایا لە دۆخێکی زۆر زۆر باشە. جارێکی تر قسەکە تەواو بکەم. تیپی تۆپی پێ ئێستا یەکێ لە خاڵە بەهێزەکانی هەیە سیستەمی یاریکردنی هەبێت، بەڵام خاڵی بەهێزی ریال مەدرید ئێستا کە سیستەمی یاریکردنی نییە و کەم تیپیش هەیە سیستەمی یاریکردنی نەبێت و بتوانێت سەرکەوتوو بێت. بەڵێ وایە. یانی ئەمە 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 هۆکارەکەی ئەنچلۆتییە؟ هۆکارەکە بەشێکی ئەنچلۆتییە، بەڵام لە سەردەمی زیدانیشا ئەمەمان بینیوە. بەڵام ئەوەش هەیە زیدانیش هەرکێکە لە دەکرێ ڕۆژێ لە ڕۆژان ڕاهێنەرێک بێت بۆ ڕیاڵ مەدرید شێوازێ بەسەر یاریزانەکەی بەڵێ هات جولیان لۆپتیگی هات ستایلی کورە شامیلە تیکی تاکای سەپا بەسەر ڕیاڵ مەدریدا لە سەرەتاوە وا دەرەکەوت ڕیاڵ مەدرید یاری خۆش بێت تۆپی زۆری لابوو دەرفەت زۆرە گۆیا ڕەخسا بەڵام ئەم تیپە لە مێژووە وا هاتووە بەو ستایلە یاریکردنە ناچێت بەرەو پێشەوە یانی بەم ستایلە یاریکردنە نامۆیە هاندەرانیش لە ناو سانتیاگۆ دیارە حەز بەو ستایلە ناکەن جولیان لۆپتیگی دوور خرایەوە دۆخی ڕیاڵ مەدرید بەرەو باشی ڕۆشت. زۆر باشە خاڵی لاوازی ڕیاڵ چییە؟ خاڵی لاوازی ڕیاڵ مەدرید. با من قسەیەکی کرد ڕیاڵ مەدرید لە زۆر لە کەم شوێنەوە زەفەری پێ ئەبرێ پێم وابوو وات وت لە کوێوە تیپی بەرامبەر زەفەر بە ڕیاڵ مەدرید بەرێ؟ ناڵێم هەموو یارییەک بەڵام زۆرێک لە یاریە چارەنووسسازەکان ریال مەدرید لە هێڵی بەرگری کێشەی هەیە یانی لە وەرزی ڕابردووش هۆکارە وەرزی ڕابردوو جامی سۆپەری ئیسپانی یاری کۆتایی هەڵەی بەرگریکار هەبووە لە چاودێریکردنی یایزانانی بەرشەلۆنە ئەمە ئەم هەڵانە کا گۆران هەڵەیەک کە زۆر بەردەوام بۆ ڕاهێنەر لێ بەرپرسیارە بەڵام ریال مەدرید ئەم گرفتەکە هەیەتی ناتوانین باسی نەکەین یانێ مە دانیشتین لێرە بۆی گرفتەکە باسکەین ئەم گرفتە هەیە بەڵام گرفتێکی زۆر نییە لەسەر ریال مەدرید بەس بۆ زۆر نییە من وەڵامەکە بەمەوە من بۆ زۆر نیە بەس وەڵامەکە شێمە. ریال مەدرید لە بیدایەتی وەرزەوە پێکانێکی چاکیێنە هات ئیستقراریەت و جێگیریەکی وەرگرت لە یاری پێکردنی یاریزانانە. کاک بڕیار خاڵی لاوازی بەرشەلۆنە چییە؟ ئەم بەرشەلۆنەیە ئەم وەرزە نزیکەی سی یاری کردووە بە لالیگا و بە چامپیۆنزلیگ و بە جامی شا باشە بەڵام باوەڕ ناکەم دە یاری بە کۆی گشتی یەک پێکهاتە یاری کردبێت. کاک بڕیار ئێوە یاریتان کردووە ئەگەر ئەمڕۆ وەسەتەکە و گۆران بێ و دوو بەیانی من بم و سێ بەیانی حەمە بێ و چوار بەیانی پێشەنگ بێ ئەمە ئێستا جامە چۆن دروست دەبێت؟ بەڵام کاتێک کە ناچۆ سەرەکی و کات هاندەری لیڤەرپوڵ هاندەری ئەڵمانیا پێیان ناخۆش نەبێ کە بڵێن ئەو ساڵەی کە ڤان دایک تووشی پێکان بوو. عەیبەیە بڵێین وەڵای کاکە ڤان دایک تووشی پێکان بوو وەڵای کێ تووشی پێکان بوو ئەی کلوب وەزیفەی چییە؟ ئەی بۆ ئەنچیلۆتی هاتووە بە بە ڤاسکێسێکی یاریزانی ئەخر ڤاسکێس بەڕاستی ئاستی مام یاریزانێکی ئاست مامناوەندە بەڵێ. وانیە؟ ئێستا لە ریال بڕوا بەڵام یەکێکە لەو یاریزانێک کە ئامانجی چامپیۆنزلیگ بێ نایە نایە نایەوێت ناچۆش بە هەمان بەڵام شێوە بە کاکە گشتی وەڵا یاریزانێک فێرلاند مێندیش بە هەمان بەڵام شێوە. ڤاسکێس قسەیەکی لەسەر بە گشتی ئاستی لە یەک یانی هەڵکشان و داکشانی زۆر نەکردووە ئەزانی ڤاسکێس لەسەر یەک ئاست ئەزانی ڕۆشتووە. ڤاسکێس لە quality چ تیپێکایە مەسەن وەکو فیۆرەنتینایە وەکو دیپۆرتیڤۆ لاکەرونیایە ڤالەنسیا. وەکو ڤالەنسیایە وەکو ئێستای ئەمانەیە ئێستای سەرەتای ئێ ئێستا باس ئێستاکەم ئێستای باس باش. ئێستاکەم قسەکەم لەسەر ئەی بۆ لە ڕیال مەدرید ئەو هێزە زۆرەی هەیە بەڵێ. یەت یارییەکە بەردەوام یارییەکە جا ئەو comment انە بخوێنەوە کاک براد باش. بەردەوام یارییەکە کاکە کەواتە ڕیال مەدرید comment ێکی زۆر هات. ئەبێت دیسانەوە بڵێنەوە هاندەری ڕیال مەدرید ئیتر ئەبێ ئەو قسەیە کۆتایی پێ بێنێ بڵێن کاکە وەڵایی پێکان پێکان کاریگەری زۆر زۆر هەیە بەڵام ئەبینین ڕیال مەدرید باوەڕ ناکەم هیچ تیپێک هێندەی ڕیال مەدرید هێندە حاڵەتی پێکانی هەبێ ئەی بۆ ڕیال نەکەو کەواتە سەلیقەی ئەنچیلۆتی ها و پێکهاتەیەکی جێگیر کردووە یاریان پێکا یاری زۆر باش. پێنج یاری لەسەرێک ڤاسکێز یاری پێکا پێنج یاری لەسەرێک مەسەلەن ناچۆ یاری پێکا ئێ ئەم یاریزانە شێواز یاری کردن یانی ڕیتمی یاری وەرەگرێ بۆچی گاریس بەیل سەرکەوتوو نەبوو یاریەک یاریە کرد پێنج ئیحتیات بوو وەڵاهی comment ی وایە. ئێ با بیخوێنەوە کاکە وازی لێ بێنە. با بەشداری کەن هازارد مەسەلەن بۆ نموونە بۆچی سەرکەوتوو نەبوو برو یاری ناکرد کاتێ تۆ بەردەوام یاری بە یاریزانێ بکەی کاکە هەلی بەرێ دە یاری بە یاری کاکە خراپ ئونجا دەریەکەم تۆ 38 هەفتەی خولەکەت هەیە بە دڵنیایە بۆیە ئەم ئەم بواردانە بە یاریزانی سەر کورسی یەدەگ بەڵێ. متمانەی لا دروست کردووە کاتێک کە یارییەکە واز دەکەن یاریزانە سەرەکییە ئاخر یانی وانیە یاری خۆی هەست دەکات لە نێو پلانەکانایە. بالضبط. کاکە یەکێک لە comment ەکان ئەڵێ هیوادارم لە کۆتایی وەرزش ئا وەسفی ئەنچلۆتیمان بۆ بکەن. کاکە گیان ئەنچیلۆتی هیچ نازناوێک بەدەست نەهێنێ یەکێکە لە ڕاهێنەرە گەورەکانی مێژووی تۆپی پێ. شکست نییە بۆ ئەنچلۆتی ئەمە یەکەم بەڵام ئەتوانین بڵێین ئەگەر داوای گرێبەست نەکات لەمە ڕەخنەی لێ بگریت بڵێ ئەو هەموو پێکانە هەیە بۆ بۆچی داوای ڕەخنە داوای گرێبەستی نەکردووە؟ ئاخر موشکیلەی چییە یانی ئەنچیلۆتی ئێستا تا گرێبەستیشی نەکردووە و ئێستاکە کاکە توخوا پرسیار لێوە ئەکەم خۆ من بەخوا هاندەری ڕیال مەدرید نیم بەخوا خۆشیشم ناوێت بەس ئەنچیلۆتییەک هاتووە هەستێکی یاوە بە هەندێک یان زۆرێک لە هاندەری ڕیاڵ مەدرید ئەڵێ تۆ ئێمباپێ و بۆچی تۆ ڤینیسیۆس هەیە؟ بێگومان. وانیە ئێ کە لە ڕووی بازاڕکردن و لە ڕووی گەورەییەوە. تۆ برایم دیاز هەیە کاک. وانیە وانیە یانی ئێمباپێ ئێمباپێت زۆر لە ڤینیسیۆس هەر لە ڕووی مارکێتین و لە ڕووی quality یەوە. من هەر لەو ستۆدیۆی ئێوەیا بوو لە کەناڵی فاڵکۆن. هێشتا قژم نەهاتبۆوە نەڕوابۆوە ئێستا سوپاس بۆ خوا جوانە. ئەوە ناونیشانێکی باشە. بەو خوایە ئێستاش ڤیدیۆکەم ماوە یانی. وتم برایم دیاز غەدری لێ ئەکرێ کە لانی کەم time یاری پێ ناکرێ بینیومانە لە ماوەی چەند یاری ڕابردووە برایم دیاز چ ئاستێکی پێشکەش کردووە یانی خەمی مەبەستم ئەنچلۆتی یانی سێ ئاستە بەرز سەرپەرشتی ئەنچلۆتیا پێشکەشی ئەکا ئەنچلۆتی بەشێکە لە هۆکاری بەرزبوونەوەی ئاستی یاریزانانی ڕیال مەدرید. ئەنچلۆتی هاتووە وای کردووە کاکە هاندەری ڕیال مەدرید هەندێک چەلن پێویستمان بە ئێمباپێ چیە تۆ ڤینیسیۆس لە کاتێک ئەمە ئێستاش لە بینی ئێمباپێ و ڤینیسیۆسا ببورن فەرەنسەکان هەر ڤینیسیۆس هەڵبژێرن. زۆر باشە بڕیار قسەمان زۆر لەسەر ڕیاڵ مەدرید کرد بەشلۆنە دۆخی وەکو پێویست نییە ئاستی بەشلۆنە دڵخۆشکەر نییە هاندرانی نێو کامپنۆ تا کۆتا خولەکان ئەیبینەوە نایبینەوە بە ئەنجامی گۆڵێک 2-1 3-2 یعنی ئەنجامەکانی بەشلۆنە جێگەی دڵخۆشی و جێگەی ڕەزامەندی هاندەران نین بەشێک پێیان وایە هۆکارەکە چاڤی هێرناندزە بەشێک پێیان وایە ئەم تیپە یاریزانەکانی ئاسیا و پێویست نییە. بە گشتی پێم بڵێ دۆخی بەرشلۆنە لە نیوەی وەرزی ئەمساڵا دڵخۆشکەرە؟ نەخێر. بەڵێ. ئەگەر ئەوە پرسیارەکە بم پێ دەڵێم دڵخۆشکەر نییە، بەڵام باس لەوە کرا هاندەرانی بەرشلۆنە دڵخۆش نین یان ڕازی نین. ئەگەر واقعی سێری پێکهاتەی بەرشەلۆنە، دۆخی دارایی یانەکە، بەڵێ. و ئەو هەلومەرجە بکەیت کە لە یانەکەدا دەگوزەرێت ئەبێ بڵێ لەمە زیاتر چی چاوەڕوانی بەرشلۆنە ئەکەیت یانی تۆ دۆخێکی دارای خراپی هەیە لەم کاتەیە کە تیپەکە لە پاشەکشێکی زۆرایە لە ماوەی چوار وەرزی ڕابردوو کۆمەڵێک ڕاهێنەری گۆڕیوە گریمان بەڵێ چاڤی ڕاهێنەرێکی زۆر گەورە نییە لە سەرەتای ئەزمموی کاری ڕاهێنەرایەتیدایە ناتوانێت بەسەر هەموو گرفتەکانا زاڵ بێت، تیمەکەی لە دەروبەری تیمی ڕاهێنەرەکان، ستافی ڕاهێنەران هەمیان کەسی بە ئەزموون و باش نین کە هاوکاری چاڤی بکەن، بەڵام بژاردەی دەرەوەی چاڤی کێکە؟ کاک بەهمەن کێ بۆ بەرشەلۆنە یانی گونجاوە و قبوڵی ئەوەی هەبێ بێت لەنێو ئەو هەموو گرفتەیە سەرکردایەتی بەرشەلۆنە بکات کە کاتێکە هەر تۆ هایتە ناو بەرشەلۆنەوە ئەڵێن چامپیۆنزلیگ ئەبەیتەوە بۆ ئەم یانەیە تازە مێژوویەکی دروست کردووە بەرشەلۆنە ریال مەدرید ئاخر تۆ لە واقیعەکە بێت تێبگەیت من ئەگەر هاندەری میلان بم. ئەبێ لەوە تێبگەم پێکهاتەی لە ساڵی چەنەوە؟ لە میلان ساڵی 2015 وابزانم بەرشلۆنە چامپیۆنزلیگی نەبردووە وایە؟ هاندەری میلان ئێستا بڵێ وەڵا کاکە من دەمەوێت میلان چامپیۆنزلیگ بەرێتەوانێ خۆ لە ناو ئیتاڵیەکانە کەس لە میلان لە پێشتر کاکە نییە بۆ ئێستا ئەو پێکهاتەی بەڵام ئایا ئەو پێکهاتەی میلان یەوێت تۆ داوای چامپیۆنزلیگی لێ باشە بکەی پێکهاتەی بەڵام بەرشلۆنە ئەکرێ ئینتەر میلان ئینتەر میلان ئامانجی ئەوەیە بێ بگاتە چوارگۆشەی یعنی زێڕین. تۆ ئەتەوێ پێم بڵێ ئەم پێکهاتەی ئێستا لە سەرپەرستی چاڤیایە یعنی ناتواندرێت چامپیۆنزلیگ پێ ببرێ؟ با بەس بەو شێوەیە نا. با بەس بەو شێوەیە نا. من پێم وایە پێکهاتەکە پێکهاتێکی کامڵ نییە. یەکێ لە گرفتەکانی ئەم وەرزەی بەرشەلۆنە کە هاندەرانی بەرشەلۆنە داوایانە کرد کە بێت بۆسکێس بڕوات کۆتایی پێهاتووە. ئێمەی ڕۆژنامەنووسانی زۆربەی کات لە بەرنامەکانە باسمان کردەوە کردووە تەمەنی هەڵکشاوە ئاستی وەک پێویست نییە بەڵام ئەوە بۆسکێس ڕۆشت هەموو دوێنێ شەو کە سەیری یاریەکەی ئۆساسۆنام کردووە ئۆساسۆنا کە هەجمەی دروست کردووە تا نزیک هێڵی سزا ڕۆشتەوە بێ وەی ئیرتیکازێک ببینین ئەوەی کە لە تیپە شەلەکانە پێڵە قەتع یاریزانێکی قەتع نەبووە بەوە ڕێ قەتعەکە زۆر زۆر تۆپ دابەشکەری بەرشەلۆنە کێ ئێستا؟ گۆندۆگان. شیرازی یاری بۆ گۆندۆگان. گۆندۆگان گۆندۆگان گەورەیە بەس قەت ناگاتە وەکو شێ ئەو مەبەستم ئەو قسە یانی ناگاتە ئاستی کاک بەهمەن. بۆسکێت تۆپ بۆسکێت شیرازە یاری بۆ ڕاکردی. تۆپ دابەشکردنەکە بەڵێ. بەشێکی ئەرکی ئیرتیکازە. ئێستا ئێمە پیرلۆمان بینیوە لە ئەیسی میلان. بەس بۆسکێت قاتعێکی باش نەبوو کاک بڕیار. قاتعێکی وەکو کاسیمیرۆ نەبوو. بەڵام یاریزانێکی عاقڵ بوو. بەڵام یاریزانێکی عاقڵ بوو. بەڵام هەماهەنگیەکی زۆر باشی هەبوو لەگەڵ بەرگریکارەکان. ئەو بۆشایی دوێنێ کە لە نێوان ئیرتیکاز و بەرگرییا هەبووە. هەموو تۆپەکان چۆتە بەردەم ئۆرۆخۆ و کریستنسن ئەگەر لەوێدا قەتع کرابێت. یانی دڵنیا دەکەم وانەیە ئەگەر جیرۆنا لە شوێنی ئۆساسۆنا بوایە دوو گۆڵی تۆمار ئەکرد تا پێش ئەوەی کە بەرشەلۆنە گۆڵی یەکەم تۆمار کا. ئەم نەبوونی ئیرتیکازە هەر گرفتی بەرشەلۆنە نییە، ئێستا بایرن ئەو گرفتەی هەیە. ئێ مانچستەر یونایتد وەرزی ڕابردوو کە کاسمیرۆ هێنا بۆ ئاست و یارییەکەی زۆر باش بوو، تا لەم وەرزە کاسمیرۆ ئاستی دابەزیوە ئەویش بە هەمان شێوە گرفتی هەیە. ئێستا تۆ مانچستەر سیتی کە هەموومان ستایشی ئەکەین ئەڵێی کێیە؟ یانی بە ئەوەی کە لە یاری ورد بێتەوانێ و لە ڕۆدری بۆ لەبەرەوەی ڕۆدری چ لە تۆپ دابەشکردن چ لە سەیتەرەکردن بەسەر هێڵی ناوەندا لە بینای هێرشەکانە و لە دواتر لە وەرگرتنەوەی تۆپە لە دابۆشینی مەسافەی ڕووبەر و بۆشاییە ئێ ڕۆڵێکی گەورەی هەیە ئێستا مە لە بەرشەلۆنە نابینی بەڵام تۆ سەیری ڕیال مەدریدکە چوامینی یاری تێدا ئەکات چوامینی نەبێ کاماڤینگا یاری تێدا ئەکات ئێ خۆ کروس وەکو ئەوەی کە لە ڕووی قەتع و وەرگرتنەوەی تۆپەوە باش بێت زۆر باش نییە زۆر باش بەڵام کاتێک لە شوێنە یارییەکە لە ڕووی مامەڵەکردن باشە بەڵام لە بەرشەلۆنە ئەمە یەکێ لە گرفتەکانە وەرزی ڕابردوو کۆک لە هێڵی بەرگرییە چاڤی کاری باشی کردبوو ئەم وەرزە بە پێچەوانەوە یانە هێڵی بەرگریەکەی بەرشەلۆنە لەبەر ئیرتیکازەکەشی باش نییە سیستەمی هێڵی بەرگریەکەی بەرەو خراپی ئەڕوات. باشە دەست من ئەمە یەک با هەر دەستە بەرشەلۆنە بمێنەوە یەک با وەڵامی کاک مستەفا سێجواز ئەو پرسیارەی کردووە ئەگەر بەرشلۆنە لە چامپیۆنزلیگ بەرامبەر بە ناپۆلی شکست بێنێ بکرێتە دەرەوە هەرچەندە ناپۆلی لە دۆخێکی خراپە ئێستا بۆ لە کلاسیکۆی جامی سوپەر بدۆڕێ چیە گوزەرێ دواتر؟ هیچ چاڤی دوور خرێتەوە؟ ناخێر دوور ناخرێتەوە. نا بێ تۆ پرۆژەت هەیە کاک گۆران ئەم پرۆژەی تۆ بۆ ئەگەر بۆ ساڵێکە ئەگەر ئەگەر ئەمە ڕاهێنەری ڕیال مەدرید بێت ئیعتیادیە دەرەکرێ نەی بەستنەوەی بکەن من ڕیال مەدرید پرۆژەی نیە نە ڕیال مەدرید ئامانجەکانی زۆر نزیکتر دائەنێ وەک لە بەرشەلۆنە مەسەن لیڤەرپوڵ کاتێ یۆرگن کلوپ بوو بە ڕاهێنەر ساڵی یەکەم یەکەم جار پرێمەرلیگ دواتر چامپیۆنز لیگ و وانە ئەوە مەرحەلە بەرحەلا بەڵام تا تۆ کام ڕاهێنەرێک گەورەیە لە ڕیال مەدریدا بیێنێ وەرزێکە شکست خواردوو بوو دەرکراویت ئەوە یاسا لای ڕیال مەدرید جیاوازی بەرشەلۆنە و ڕیال مەدرید چییە؟ مەسەلەن بۆ چاڤی پێکهاتەکەی بۆچی پێکان بڵێین بە بەرشەلۆنەی وێراوە بەڵام بە ڕیال مەدریدی نەوێراوە؟ یەکەم بێ بڵێین ئەنچیلۆتی ماوەیەکی زۆر زیاترە لەگەڵ ئەم یاریزانانەیە مامەڵاکە وەک لە چاڤی. ئەمە یەک. دووەمیان کێشەی ئیداری لەناو ڕیال مەدریدا نەبووە لە سەردەمی پێرێزە. کێشەی کارگێڕی نەبووە. زۆر کەمە. هەر نەمان بیستوە یانی تۆ ئێستا هەواڵێکتان کردووە بڵێ جێگری بەڕێ جێگری نەخێر نەخێر یان بەڕێوبەری جێبەجێکار لە یانەی ڕیال مەدرید قسەیەکە یان زانیاریەک بڵاو بۆتەوە لە ناو ماڵی ڕیال مەدریدا نی جۆرێک لە دیکتاتۆری تیایە تیایەتی بەڵام ئیستفادەیان لێکردووە سوودیان لێوەرگرتووە لە پێناو لە پێناو تیپەکەیان تیپەکەیان بەڕێوبەری جێبەجێکار و بەڕێوبەری وەرزشی لە ڕیال مەدرید وەکو یانانەی تر کە هەیە ونە. ڕاستە ئەمە ئەمە بەس پۆتراگینۆ بینین. بەڵێ ئەمە ئەوە نییە لەناو ناو ریال مەدریدا لە بەرشەلۆنەیە ئەم کێشەیەمان هەیە لەناو بەرشەلۆنەیە کاتێک کە چاڤی وەرزی رابردوو لالیگای بۆ بەدەستهێنا هاو تیپەکە جۆرێک لە ئیستیقراریەت بەخۆوە ببینێت بۆی بەرەو پێشەوە بڕوات مەسەلەن بۆ منە هێڵێکی ناوەڕاستی بەهێز چاوەڕێمانە کرد کە گاڤی بوو پێدری بوو دیۆنگ بوو گۆندۆگانیشی هێنا ڕۆمیۆشی هێنا زۆر زۆر باش بوو بەڵام پێکان ئەم تیپەی کوشت بەدیلی گاڤی باش نەبوو. بەدیلی پێدری باش نەبوو، بەدیلی دیۆنگ باش نەبوو، بەدیلی ئاراوخۆ باش نەبوو، بەدیلی تێرشتیگن باش نەبوو، لیڤاندۆڤسکی خراپ بەرەو خوارتر ئەهاتەوە، ڕافینیا پێکان وای لێ نەیتوانی یانی بێتەوە ئاستی ڕاستەقینەی خۆی. بەڵێ. کەواتە تۆ یاریزانێکت نەبووە زۆر مامەڵەی لەگەڵاکەی کاتێ بیێنی بۆ بەدیلی پێدری کە جێی پێدری بۆ پڕکاتەوە. بەڵام لە ڕیال مەدریدا کاتێک تۆنی کروس تووشی پێکانە بێ یان مۆدریچ یاری ناکا، کاماڤینگایەک یەت شتێکە بۆکا. ناچۆ یەک یاری و پێ لە هێڵی بەرگریە یاری پێەکەی زۆر زۆر باش یاریەکە ئیبراهیم دیازێک هێناوە ئیزافەیەکی زۆر باشە بلینگام هێناوە ئیزافەیەکی زۆر باشە خۆسیلۆیەک هێناوە ئێستاش لێم هۆکاری بردنەوەی کلاسیکۆی لالیگا خۆسیلۆ بوو هاتە ناو بۆکسەکەەوە بەرگری کاریانی بەرشەلۆنە هاتنەوە دواوە ئەو بوو بەرشەلۆنە گۆڵی دووەمی لێکرا. کەواتە پێکهاتەی یانەی بەرشەلۆنە بە کوردیە پەتیەکەی خۆمان هێشتا نەمەیوە، هێشتا پێویستی بە کاتی زیاترە، ئەم تیپە ئێستاش من ئەیلێمەوە هەرچەنە چاڤی. پێکهاتەیە نەبوو خولی ئیسپانی برد. ئەکا گۆران جێگیر بوو. من جێگیر بوو پێکهاتەکە وەرزی ڕابردوو جێگیر بوو جێگیر بێت و یەدەگەکانێ هەست بۆ بکەن کە لە نێو پلانەکان. ئەمە ئەمە بەسێک لە ناجێگیری لەو وەرزەیە. خاڵێکی تر بەڕاستی هەڵەی چاڤی لە دانانی پێکهاتە لە گۆڕانکارەکانە. ئێمە زۆربەی کات بینیومانە گۆڕانکاری لە تایمی دووەما تیپەکە بەرەو باشبوون ئەبات، بەڵام بە درێژایی ئەم وەرزە گۆڕانکارەکانی چاڤی بەرشەلۆنەی تێکگاوە. ئەمە خاڵێک. خاڵێکی تر سلبی لەسەر چاڤی. دیقەتی چاڤی بن. حەکەم هەموو فیکەیەک لێیە چاڤی تەفاعول لەگەڵ حەکەم ئەکات. زۆر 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 شپرزەیە. خرا خەڵەتە ئەمە. کاکە بەرشەلۆنە لەسەر تیپیش ئەبێ ڕاستەوخۆ. بەڵێ بەرشەلۆنە سیاسەتی بەرشەلۆنە سیستمی یاریکردنی بەرشەلۆنە ماڵی بەرشەلۆنە ئەمەی پێ قبوڵ ناکرێ. ڤالڤێردیکی بێدەنگی ئەوێت. کومانێکی بێدەنگێکی ئەوێ. گواردیۆلایەکی بە حەکیمانەی ئەوێ. یانی پێم سەیرە چاڤی لە کاتی یاریزانیە کە لە کاتێک کە تۆ لە کاتی یاریزانیە زیاتر تەفاعولەکەی شەرمن و تەفاعولەکە چی پێوەی دیار نییە. بۆیە ئەمە خاڵی خراپی بەرشەلۆنەیە بەڵام بەرشەلۆنە هەموو کاتێک ئەو کاتێک کە ویستبێتی زەبر لە ڕیال مەدرید بات زەبری لێت خاڵی بەهێزی ڕیال مەدرید خاڵی بەهێزی بەرشەلۆنە چییە لە بەرامبەرا بێتە لاواز بۆ ڕیال مەدرید عادەتەن ڕیال مەدرید لەگەڵ ئەو تیپانەیە کێشەی هەیە کە بە تیکی تاکایی لەگەڵاکەن بەڵام کام ئەوەی دیاز و ڤینیسیۆس بە ئەم تیکی تاکایە باس کەم تێوەش بیخوێنەوە بەرشەلۆنە لە ئێستایا باش. ئیهانە بە تیکی تاکا ئەکات ئەزانی بۆ؟ کەرەسەکانی پێیان جێبەجێ ناکرێ؟ پێی نییە پێی جێبەجێ ناکرێ. باشە تەواو دەست خۆش زۆر باش. کاک گۆران ئەکاونتێک بە ناوی کوڕە گەرمیانی تر بەو جۆرەیە ئەڵێ بەرشەلۆنە لە خراپترین دۆخە ئەوەمان بۆچونەکەی کاک بەهمەن ئەکاتەوە توانای گورزی خۆی لە بەرشەلۆنە لە ریال مەدرید بوەشێنێ ئەی بەرشەلۆنە چەنێ خراپیش بێت ئێمە چەنێ نەماوتووە خراپە بۆ چەشنە کۆمەڵێ خاڵی لاوازمان باس کردووە ئەڵێت لە بەرامبەر ریال مەدرید دەتوانێت یانی گورزی خۆی بوەشێنێت. من پێم وا نییە من وەکو بۆچوونی خۆم ریال مەدرید لە ئێستایا تا ئەم دەقەی قسەی تیاکەین و بۆ یاری سوپەریش پێم وایە لە بەرشلۆنە زۆر باشترە پێم وایە بە ریال مەدرید ئاخر ئەو من ئەو سێ هۆکارەکەیە جەستەیەکە و هونەرێکە و تەکتیکەکە لە ریال مەدرید نییە ینی لە تۆ پێ هەموو شت ئەگەرێک ڕوودانی هەیە کاک ئەگەری ڕوودانی هەیە کاک بڕیار کاک بە من بەڵام بەم ئاستەی ئێستاوە، بەم دۆخەی هەردوو تیپ کە تیایەتی، قەناعەتم وایە کلاسیکۆ لە بەرژەوەندی ڕیاڵ مەدرید کۆتایی بەڵام منیش لەگەڵ ئەو قسەیە بەشێکی هاوڕام، یانی من ناڵێم کۆی گشتی یاریەکە، بەڵام بەرشەلۆنە هەمیشە بەرامبەر ڕیاڵ مەدرید بە گەورەیی یاری کردووە، یانی ڕەنگە تۆ دە خولەکی سەرەتا ببینی، بۆیە من ئەمە ئەڵێم لەبەرئەوەی ئێستا بینەرێک ئەڵێت کۆمەڵی ڕەخنەی زۆر لەسەر بەرشەلۆنە بووە، سەیری کرد دە خولەکی یەکەم چەندێک بەرشەلۆنە باش یاری کردووە. ئەم سیراعە سیراعێکی مێژووییە. بێگومان. یانی تۆ ڕەنگە گێم یەکەم بە بەردەوامی بەرشەلۆنە باڵادەست بێت، بەڵام لە دروستکردنی دەرفەتی گۆڵا بەرشەلۆنە گرفتی هەیە. ئێمە بەرامبەر ریال مەدرید ڕەنگە زیاتر بێت و لەدەستدانی دەرفەتی گۆڵ، یانی ئەم وەرزە زۆر بە ڕوونی بینی جارێ نییە، دوان نییە، سیان نییە، لیڤاندۆڤسکی دەرفەتی بۆ دێتەوە پێچەوانەی وەرزی ڕابردووی خۆی یانی یانی من نازانم کاک بڕیار من نازانم لە سەرەتای وەرزەوە یانی تۆ چاڤی ڕاهێنەر کاکە دەبێ بزانێ خاڵی لاوازی تیپەکەی چییە تۆ لە سەرەتای وەرزەوە تیمەکەت لە کۆتا لەمسەیە خراپە لیڤاندۆڤسکی کە لە کەمترین هەلا لە بایرن میونشن گۆڵی تۆمار کرد ئێستا لە دوسێ هەلا ئەجا گۆڵێک تۆمارەکە تۆ یانی کۆتا لەمسەت زۆر خراپە ئەم تیپە بۆ چاڤی ئیشی لەسەر ناکا؟ ئەزانی هۆکارەکەی چیە کاک گۆران؟ هەندێک کەس پێی وایە ئەڵێ لیڤاندۆڤسکی ئاستی دابەزیوە نا لیڤاندۆڤسکی من پێم وانیە ئاستی دابەزیوە لیڤاندۆڤسکی یەکێکە لەو یاریزانانەی کە حس و هەستی گۆڵکردنی زۆر زۆرە بەس لیڤاندۆڤسکی مۆلەر ڕەفیقی نییە مۆلەرێکی نییە لە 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 بەرشەلۆنە. بۆ وەرزی ڕابردوو وانەبوو کاک بەهمەن وەرزی ڕابردوو یاری مایۆرکام بە بیرە تا خولەکی نزیکی 75 بەرشەلۆنە خراپ بوو باش لە نیو دەرفەتا و یاریزانە لە دەرەوەی هێڵی سزا تۆپێکی ئاڵوگۆڕ پێ کرد و گۆڵەکەی پێ تۆمار کرد. کاکە باسی لیڤاندۆڤسکی کەین خۆ باسی باسی یاریزانێکی گەورەی تۆ پێ تۆ تێ دەکەم باسی کۆی گشتی وێنەی لیڤاندۆڤسکی کەم لە بایرن ئەخر بەو شێوە گەورەیە نەبوو بەرامبەر ئینتەر میلان ڕاستە بەرشەلۆنە شکستی هێنا بەڵام هەموو گۆڵەکان لیڤاندۆڤسکی تۆماری کاک بڕیار من ئەڵێم کۆی گشتی دوو بەش لیڤاندۆڤسکی بکەین بە سێ قۆناغەوە قۆناغێکی بروسیا دۆرتمۆند بوو کە کە چۆ یاری کۆتایی چامپیۆنزلیگ و وای کرد بایرن بیبات قۆناغی دووەمی هاتە بایرن میونخ قۆناغی سێیەم بەرشەلۆنە بۆ بڵێین لە بەرشەلۆنە ئاستی وەکو پێویست نیە بەراورد بە بایرن. وەرزی ڕابردوو ئاستم زۆر پێ باش بووە. بەراورد بە بایرن هەر باش نەبووە. من ئەڵێم هۆکاری سەرەکی ئاستبەرزی لیڤاندۆڤسکی لە بایرن بوونی تۆماس مۆلەر بوو کە وەکو خلف المهاجم لە پشتیەوە بوو یارمەتیکی باشیە ئێستا لە بەرشەلۆنە ئەم ڕەفیقەی نییە کاک بڕیار یاریزانی ناو box کۆم چەند سیفەتێکی یەکێک لەوانە یاریزان هەیە تەنها لە ناو box ەکەیە ڕای گرای تەم یاریزانە قوفڵەکەیت لیڤاندۆڤسکی بە نمونە یاریزان هەیە هالاند بە نمونە بەس یاریزانمان هەیە لە دەرەوەی ناوچەی سزا هێندەی ناو ناوچەی سزا مەترسیدارە بنزیمە و هاری کین دیدە درۆگبای جاران ئێستا لیڤاندۆڤسکی یەک شێواز یاریکردنە ناو box ەکە لێی قەپات کە ئەم یاریزانە ڕاگیراوە. کەواتە پێت وا نییە ڕکابەرەکانی بەس ئێستا یەکێک نییە لە دەرەوە. ڕکابەرەکانی بەرشلۆنە یەعنی فێڵ و شێوازی یاریکردنی بەرشلۆنە یان دۆزیوەتەوە؟ با ئاماژەی پێ بەڵێ وایە، بەڵێ وایە. تۆ میسییەکەی نییە لە. زانی بەرشلۆنە چۆن یارییەکە ئاماژەی پێ کرد توانی ڕای بگریت بەڵام ریال مەدرید زۆر باشە. کاکە بڕۆ بڕۆ سەیر یەک کلاسیکۆ هەیە یەک کلاسیکۆ هەیە نازانم ساڵی چەند من بۆ ساڵ زۆر خراپم. ریال مەدرید ریال مەدرید ریال مەدرید ریال مەدرید بەرشەلۆنەی ئەوەن ئەوەن چنگێک هێشتۆ تۆ چنگێک میسی یەک تۆپ پێ بەردەم ناوچەی لە بەردەم قەوسی خەتی جەزایە یەک تۆپ ئاوا ئەو دیوێکە بۆ ئەبیدال و گۆڵی پێ تۆمارەکە بەس میسی توانێ بکە کەس ناتوانێت شتی بکە. باشە زۆر باشە کاک ئالان حەلی پێ بۆ حەلی دووبارەکەوە بڕیار خا بەجێ بینەوە باشە. جا کۆمێنتی جا دڵە کاکە تخوا جوابی کاک ئالان بەنەوە. لە ئێستادا دیاز سوودی زیاترە لە ڤینیسیۆس برایم دیاز. کاک گۆران برایم دیاز ئەم وەرزە گەڕاوەتەوە بۆ ریال مەدرید دوو وەرز پێش ئێستا لە ئەیسی میلان یاری کردووە یاریزانێکی سەرەکی نەبووە لە میلانە یعنی لە نێو پلان لە نێو پلانەکانی پیۆلی یاریزانێکی سەرەکی نەبووە بەڵام لە زۆر لە یاریەکانە کە یاری کردووە بۆ بۆ چەشنی یاریەکەی ئەتلەتیکۆ مەدرید جێدەستی خۆی دیار بووە بەڵام لە هەندێک یاریشە کە بە سەرەکی یاری کردووە باش نەبووە یعنی بە هەدرانی ریال مەدرید با ئەمە لەبەر چاویانە بێت کاکە من یاری یاری میلان بە دەگمەن لێم پەڕاندووە و ئەمجا هەندێک یاریش هەیە ناکرێ بە پێوەر. ئێستا یاری ئەتلەتیکۆ مەدرید ئێمە بارە تۆپەمان لە بەرچاو نەبێ کە پێشەوە پلاکەوتوە کاکە ئۆبلاک گۆڵپارێزە هەر ئەوە خێرایەکەی. ئەی تۆ پێش وایە پێت وایە دیاز باشترە لە ڤینیسیۆس؟ من پێم وا نییە بەڵام پێم وایە دیاز یاریزانێکە کە توانای ئەوەی هەیە نابێ بەراوردی کەین بە ڤینیسیۆس. نا وەڵای من ڤینیسیۆس تەنها لە یەک شتا بە دڵم نییە لەبەرئەوەی کە لە ڕووی ئیعلامی لە ڕووی خۆش پرزە خۆی خاتە ژێر زەختەوە. ویستم ئەو قسەیە وەکو توانای مەهاری وەکو توانای دیاز لە ئێستا زۆر هەوڵەیە کاک بڕیار دیاز لە ئێستا یاریزانێکە کە هەوڵەدا بۆ پێکهاتەی سەرەکی و بەڕاستی لەم چەند یارییە ڕابردووە خۆی سەلماندووە. ئەزانی چی بۆ بۆ شەڕی ناوخۆ بکەین ئێمە هەردووکیان سوودیان بۆ ریال مەدرید هەیە بێگومان هەریەکەیان لە مەرکەزێکا یارییەکەن بەڵام بەڵام ڤینیسیۆس جۆنیۆر بۆ ئەوەی کە ریال مەدرید ئامانجێکی بیپێکێت ڤینیسیۆس جۆنیۆر موئەهیلتر و ئامادەترە بۆ ئەوەی تۆ ئەم هەدەفەی پێ بپێکی وەک لە دیاز. بەڵام ئەمە لە ئێمە لە کەمکردنەوەی شانی دیاز نییە. نا کەمی ناکەمەوە. دیاز لەم چەند یارییە خۆی جێبەجێ کردووە لە کاتێک وەک یاریزانێکی یەدەگ ئەنچلۆتی دێنێتە نێو یاریگاوە وەک کاک بەمن ئاماژەی پێکرد ئێمە بەدیلی یەک نین لە ڕۆڵا. نەخێر. لە ڕۆڵا بەدیلی یەک نین بەڵام لە خولەکا بەدیلی یەکن. ئێستا گەر خۆسیلۆ و بنزیمە بوونایە ئەمانوت ئا بەس تۆ ئەو لە شوێنێکا یاریەکا ئەم لە شوێنێکا یاریەکا بەڵام وەکو کاریگەری و وەکو سوودی گەورە بۆ ریال مەدرید بێگومان من پێم وایە ڤینیسیۆس جۆنیۆر سوودی زۆرترە. کاک نەبەز ئەڵێ کاک براگەر مازاگە تۆ تۆزێ عینادی. کێ؟ کە قەناعەتت بە بە کە شتێکی خۆتە بۆ بێ عیناد بیت. بێگومان منیش لەگەڵ ئەوەیام بەس ئەڵێ عینادی لەسەر ڕاکانی خۆ. چ برای نووسیەتی؟ کاک نەبەز نەبەز. سپاس یەکەم وەڵای. نەبەزی عەلی ئاسکەر. گەرمە. هەزار جار گەر نیازابێ وەکو عینادی من بۆ چوونێک دەڵێم ڕەنگە کاک بەهمەنیش لەگەڵم هاوڕا نەبێ لەگەڵ ڕەنگە تۆش لەگەڵم هاوڕا نەبیت بەڵام دواجار من ناکرێ بۆچوونێک بڵێم و دواتر کە تۆ وتی وانیە من یەکسەری بۆچوونی وەڵی خۆم کاک کاکە ئەڵێ مامۆستا عەرەب بەهمەن. قسەیەکی ئەڵێ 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 زۆر گەڕام بەدوای هۆکاری سەرکەوتنا نەمدۆزیەوە بوەستە. بەس هۆکاری شکست گەشتمە هۆکاری شکست ئەوەی کە دڵی خەڵک ڕازی کاکە کەی من ناتوانم دڵی من و خەڵک تۆ ڕازی کەم. ئەی بە ئەسا من لە خۆمەوە دەست پێ ئەکەم کورە برا من هاندەری ئارسناڵم دڵی خەڵکم پێ ڕازی ناکرێ وەڵڵاهی جا من لەم بەرنامەیە دانیشتوم دڵی ئەم لا ئەو لا ڕازی کەم کاکە من ئەزانم کە لە ئێستایا بەرشلۆنە دۆخی خراپتر لە ڕیاڵ مەدرید ئێ خۆ نایەم لەبەر چاوی کاڵی هاندەرێکی بەرشلۆنە بڵێم وەڵا وانیە یەک حاڵەت هەیە کاک هاندەری گۆران. بەرشلۆنە بێ واقعەکەی پێ خۆش بێ کە ئەمەی بۆ ڕوون کەیتەوە بڵێ کاکە کاکە وەڵای کۆتا لەمسەت خراپە کاکە وەڵی تۆ تیپەکەت چاڤی پلانەکانی نازم هەر ڕۆژی بە شێوازە یاریەکە ئەبێ پێی بڵێ کاکە چاڤی نەیتوانیوە ئەو ئامانجانە بچێت هۆکاری هۆکاری ئەنجامە خراپەکانی بەرشلۆنە پێکان بەناو لاو چاڤیە من تەقریرێکم خوێنەوە ئەڵێ لەم وەرزەیا چاڤی زیاد لە 21 جار شێوازی یاریکردنی گۆڕیوە، شێوازەکە نا مەسەلەن میکا لە 4-3-3 و 4-2-3 مەسەلەن بۆ من ئەمڕۆ کۆندی بووە لە باڵی ڕاست بووە یاری ڕابردوو یاری داهاتوو کردی بە ئاراوخۆ لێ کریستیان سنی دەستکاری کردووە لەولا ڕۆمیۆی دەستکاری کردووە لەولا ڕافینای دەستکاری کردووە ئەڵێ نزیکەی 20 جار شێواز یاریکردنی گۆڕی ئەم تیپە هەرەوەی لێ بەرهەم کۆتا کۆتا شت کاک ئارام کاتمام دەنێ ئەڵێ دەجوابم بەنەوەڵێ کاک وابزانم کێ بوو کاک. کاک بوو ئەڵێ ئەگەر ڕیاڵ لە گواستنەوەکانە دەیڤس بگوازتەوە یا لەگەڵ هالاند مپاپێ چی ڕوو ئەدا؟ جوابی ئەمە بەنەوە. دەیڤس ناگوازێتەوە بایرن میونخ دەستبەرداری نابێت، مپاپێش لەو چەشنە کەسایەتیانە نییە کە بتوانێت بە ئاسانی خۆی یەکلایی بکاتەوە، مپاپێ بێ شەڕی دەستەویەخە بکات لەگەڵ ناسر خلێفی و پاریس سان جێرمان و ماکرۆن و میری قەتەڕ و زۆر باش. لەگەڵ خۆیا لەگەڵ خۆیا شەڕ کات بڵێ من ئەمشەو قەرارێکی یەکلاییکەرەوە ئەدەم یان یەک جار ریاڵ مەدرید نائومێد ئەکەم ئیتر من کوڕی پاریس ئەبم تا ئەبەد یان نەخێر ئیتر من دڵی هەموو پاریسیەکان ئەشکێنم و شوێن ئەو خەونەی خۆم ئەکەوم ئەچمە ریاڵ مەدرید زۆر باشە دەست خۆش هالاند یان مپاپێ بۆ ریاڵ ئێستا زەرورە بە کورتی؟ هالاند. زۆر باش. ڤینیسیۆس جونیۆری هەیە. کۆتا شت کلاسیکۆی جامی سوپەر کێ براوە بێ؟ بە ڕێژەیەکی کەمیش بێ 60% من پێم وابێ ڕیاڵ مەدرید لە بردنەوە نزیکترە. بەهمەن غەریب. ڕیاڵ مەدرید من پێم وایە. منیش ئەڵێم ڕیاڵ مەدرید نزیکترە نزیکتر. بەڵێ نزیکترە لەسەر ئەو سێ هۆکارە لایەنی جەستەی ڕیاڵ باشترە لایەنی تەکنیکی و تەکتیکی ڕیاڵ باشترە لایەنی لە ڕووی یەدەگیشەوانەی هەر ڕیاڵ مەدرید لە یەدەگا باشترە. بەهمەن غەریب، بڕیار تەها زۆر سوپاس بۆ تەواوی بۆچوونەکانتان سوپاس بۆ کۆمێنتی هاوڕێیانیش کە لەگەڵمان بوون خۆشەویستانم خواتان بە هەفتەی داهاتوو یەینەوە خزمەت خواتان لەگەڵ.